خوێن لێ. والله مامە حاجی من زوو چاوم ماماندووە. ئەمە یاری کوردەواریە و لە کۆن و هەر لە کۆن و زوو هەر هەیە. ئەوەی من وەبیرم بێ هەر هەیە، وەبیرەوەری من هەر هەیە. کڵاوێن هەر کریاوە، یاری کوردەواریە و شەوار زمسانە کرێ، شەوار درێژەوەتر بۆ منە شەوارەوەی دەسەر و یارێکی خۆشەوە کۆمەڵایەتەکەی و بۆ خۆشیە کرێت، هەر بۆ خۆشی و شەوار بەسەربردن و ئیتر کۆمەڵایەتەکەی زیاگە بۆ یەکۆ داشی برادەر و ناسیار بۆ یەکۆ. من چەندها کەسێ ناناسم لە کڵاوێنی سەر برادەرم و ئیناسم و لە بازاڕشدا بێتە برادەر هەو بۆنی ئەم کڵاوێن و ئەم یاری خۆ لە گەرمیانە زۆرە کرێت، لە گەرمیانە زۆرە کرێت. ئێمە خوا مەنتیقی خەڵکی ناو داوێن زۆر بە ناو دایە زۆرە کرێ کڵاوێن. کڵاوەکەی خۆی 9 کڵاوە، یەکی دەرەکەی 8 کڵاوە، 8 کڵاوە تر تو 2 گوڵتەیە، دوو جا ئەتوانێت 2 گوڵ بگری لەو کڵاوێنە، دوانی هین تۆ حوتین ئەوە تەوا ئەشارێت لەو 2 کڵاوە توانێت دەرت کردین خۆتە و دەرش نەگرەوە خاڵ بۆ ئەوانە نووسیت. لە سین و پەنجایشە 3 کڵاوتەیە، یەکێکی سینیە، یەکێکی 25، یەکیشی 50یە. من ئەوەی وەبیرم بێ هەر وەکی ئاوا بێ و لەسەر عەلەشیش و کڵەشێل کریا و لە ئاوایەکانە زوو ئیتر شەو کەڵەشێر و شتیان سەرە بڕی و عەلەشیش و لەسەرەوە وازیان نەکردن. شەوە درەنگێتریان خواردووە یەکۆ هەر بۆ خۆشی و جار بێتر بەرامبەرەکە پارەیە دا و یان نەیەدا تر ئاوا بێ. 2 دەست هەر کەسێ 2 دەست بیواتۆ ئەیواتۆ دەست بە دەستوێ دەستێتر یاریەکەی ئیتر کێ 2 دەستی برد ئەوە براوەیە. بۆی جاران بەس ئەم یاری ئەمانە بی، ئیسە تۆزێ خەڵک کەمتر وازی، بەس جاران هەرم کڵاوێ نەبی هیچتر نی. شەوە هەرم بی ئەرە وەڵا شەوان شەوار زمسان خەڵدانش بەس ئەمانە یەک. یەکەم چوارەم و شەشەم سەبارەت بە شاردن کە ئەو بشارەی ئەشاریە، هەنێک بشار هەیە کڵاوە دە، یعنی کڵاوەکانی جیاوازە، یعنی هەنێک هەیە ناتوانێت ناو کڵاوێکە دایبنە کڵاوەکەی یعنی ڕێک و جوان بێسێ، هەندێکیش هەیە پێچەوانێ ناتوانێت ناو کڵاوی قۆپیاوە دایبنە، هەنێکیش هەیە بەرامبەری ئەزانی یعنی چی کاتێک لە چی حاڵەکاتێک هەڵقەی پێیە و لە چی کڵاوێک هەڵقەکە دائەنا. سەبارەت بە بشاریش ئەوەیشی کاتێک ئەشاریە ئەگەر دەست نەخاتە بان چاوی، بان چاوی خۆی نەگرێ، یاریچەکەی بەرامبەری زوو ئەتوانی یعنی بە زووترین کات ئەتوانێ ئەڵقەکەی بێرێتەوە، چونکەم چاوی ئەو کاتێک ئەو کەسێک کە ئەشاریە چاوی ئەڕا بۆ سەر ئەڵقەکە و کڵاوی کە ئەڵقەکەی تایە. بۆ نمونەی نیوا هەیە حەڵقە ئینەکەی ها لە یعنی بە شێوازێ نەدا یان چاوێتی یان سەر ئەجوڵێنێ، یعنی یان لاقێتی شوێنێکی هەر ئەجوڵێنێ کاتێک یعنی هەر هەموو بشارێک لەقتەیەک ئەدا، یعنی حرەکەیەکی هەیە کاتێک ئەو سلە دائەنا. ئیتر ئەو کەسێکە کە یاریچەکەی بەرامبەری لە زووترین کاتە حوڵەدا ئەو کەسێک کە ئەشاریە زوو ئەو خاڵی دۆزێتەوە کە سەیرەکە بزانن چی کڵاوێکەدایە حرەکەیەکەکە. لە زۆربەی زۆر شوێنەکان نەکرێ، یعنی باوەڕ ناکەم شوێن بێ لێی نەکرێ، لە هەموو شوێنێک یاری ئەکرێ و یعنی زۆر بە گەرمی و دەورەیش و دەورەیشی لەسەر ئەکرێتەوە، یعنی لەسەر کات یاری ئەکرێ و خەڵک یعنی زۆر وە گەرمی پێشوازی لێ ئەکا و یعنی زیاتر یاریەکە خەڵک هەتاکو زمسان تەواو بێ بەبێ ئەوە ئیسە ئێمە هەموو شوێک بەبێ دابڕان یاریەکەین. برای سێمە جاران خڕین 5-6 ئاوایەک و کەریم باسام و قەواڵی و لەک و ڕەمەڵان و ئەم ئاوایە لەگشین وەیەکۆ کۆ ئەوی و شەوکرایانیان ئەکرد و دەمەتەقیان ئەکرد و کاکە هەروە بۆت بێژم گۆرانیان ئەوت و کونج و خورمایان ئەکرد و دۆینە و خورمایان ئەخوارد و کرایانیان ئەکرد بەخوا عەلیان ئەوردەوە کراوە ئاش چەند مامریان ئەوردەوەیان کردە ئاش وەک ئیسە نەیوە سەر هیچ نەکرێ لەسەر میوە کرا لەسەر گچ شتێ کرا. ئەمجا کارەبانەی لەبەر لۆکس زۆربەی لۆکس و چرا خۆ وەک ئیسە نەی کارەبا بێ هوینە گەنجی ساکە زۆر داما گەنجەو جا خۆشی زەمان خۆشی نەخۆشی نەی ئەنفال نەی ئەم وەزعە نەی. وەزعی ئێمە خۆشی برای من ئیسەیشە لە گەنجەکان ئیسە باشترم. لەبەرچی ئەو زروفە خۆشی. کونجی خورمامانە کرد دنیانە هاوت پەنج شەس زەلام دانیشتن کونجی خورمایانە کرد و کەشتی جیا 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 بەش بەش ئەکریا و هەر یەکێ لە حین خۆی بەش خۆی و بەش ماڵ و مناڵی ئەورد و شەواریان دوکوت دەکرد حەتا دوکوت شەوار دائانیشتین گشتی کۆ کۆمەڵ دائانیشت لە متبەق لە هین لە دوێخان لە متبەق دائانشیا و دەمەتەقێ ئەکریا و خەڵک وەک ئیساکە نەی کاکە چرا بی هیچ نەی ئیساکە بڕۆ گڵۆپ و مبایل و لایت و ئەنواع و ئەنواع بەس هەرچی چەنێ ئیساکە هەیە بەقە ئەوجا خۆش نییە لەبەرئ ئەوە خەڵک ئەنفالە و خەڵ لێقەومیا و ئیمڕۆ زروفێکە و بەیانی وەزعێترە و شەڕ و شڕ و مووچە کەمە و ئەوجا خەڵک مەرق مەردەی عیش خۆی بی. زەمانی ئێمە سەد ئەوەنە ئیسە خۆشە. خەڵک ئیسە هیچی دلی خۆش نییە، خەڵک ئیسە لێقەومیا، خەڵک مووچەی نییە، خەڵک وەزعی ئاوهایە، هەر ڕۆژێ حکومەتێکە، هەر ڕۆژێ لە لایەکەوە شەڕە.